میدیایەک هەیە لە گەڕەکی کورساتی شاری سلێمانی بزانین چ باس دەنگوباسی ئەم ڕۆمان تایبەتە بە دەنگوباسی هەندێک میدیای فوتێکراو ئەو میدیایانەی دەستیان بەسەردا گیرا ئەمانی ئێستا هاتنە سەر حازری ئێقابی لە بەتەمای چیت خۆیان هیچیان لەباردا نییە یان ئاوا دەچنە سەر ئیشی خەڵک یان دەبنە پاشکۆی هینی تر بەهەرحاڵ زانیاریەکانم زۆر دەقیق و وردن. لە دوو مانگی ڕابردوودا بەهۆی پەیدابوونی زڕبرایەک بۆ میدیاکەی گەڕەکی کورسات لە بودجەی مانگانەکەیدا 15 دەفتەر دۆلار کەم کرایەوە ئێستا دەدرێت بە میدیاکەی گەڕەکی گوندی ئەڵمانی. ئینجا ئێوەش نەزانن ئەوە ئێمە زانین وا پێتان ئەڵێم لە ماوەی ئەم چەند مانگەدا نزیکەی 20 ڕۆژنامەنووس و کارمەندی ئەو دەزگایە وازیان هێناوە یان دوور خراونەتەوە بە زۆر بەهۆی چی؟ بەهۆی کەمکردنەوەی موچە و پابەند نەبوون بە بەڵێن و شایستە داراییەکانیان. ئێ باشە جەناب ئەم هەلی کار و ڕەخساندنی دەرفەتی کارە لە چی؟ نانا خۆ قابیل ئەوەش ئەزانین. با سەرەتا باسی نیگەرانیەکانی قوباد تاڵەبانی لەو میدیایە بکەین. لە کۆڕبەندی دێلفی مەبەستم قەرەباڵخەکەی کارگەی جگەرەکەی سلێمانیە. ئەمساڵ بە بڕیاری قوباد تاڵەبانی سپۆنسەری میدیایی نەدرا بە میدیاکەی گەڕەکی کورسات بەڵکو درا بە خودی کورسات خۆی. هەرەوەندەش نا لای بافڵ تاڵەبانیش گلەیی و ڕەخنەی زۆری لە شێوازی کارکردنیان هەبووە پێی گوتووە معقول نییە ئەم هەموو پارە زۆرەیان لێ خەرج دەکەیت هیچ کاریگەریەکیشیان نییە هەتا شەستیەکە ڕوا کاریگەریەکەیان بافڵ تاڵەبانیش عقلی قسەکانی براکەی گرتوێتی پێی وتووە بەخوا ڕاستەکەی بۆ خۆمی لێگەڕێ خۆم حلیانەکەم پاشان لیژنەیەکی سێکەسی پێگەنراوە کە پێگاتوون لە شێخ ئەحمەدی نۆکان لە ئیدارەی گشتی، لەتیف نێروەیی بەرپرسی مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی و ئەحمەد نەجمی ڕاوێژکاری بافڵ تاڵەبانی. ئەم سێ برادەرە دوو مانگیان لەبەردەمە دەبێت بە زووترین کات ڕاپۆرتی خۆیان بۆ بافڵ تاڵەبانی بەرز بکەنەوە، هەڵسەنگاندن بۆ میدیاکانی یەکێتی بکەن. بۆ ئەوەی دەستێک بەو فەوزایی سلێمانی دابهێنن ڕێکیان بخەنەوە واتە ئەوەی خراپە دابخرێت ئەوەی لاوازە بودجە و کارمەندی کەم بکەنەوە یان کارمەندی دیکە لە شوێنیان دابنرێت ئیتر بۆیە لە ترسی جێهێشتنی بە لێشاوی کارمەندان بەهۆی دووبارە کەمکردنەوەی موچەی کارمەندەکانیان کە ئیشی خۆیانە ئێستا مانگانە 500 دلار لە موچەی بەشێک لە کارمەندە سەرەکیەکان کەم کراوەتەوە ئەوە لە ئێستاوە سیڤی کەسانی دیکە وەرەگرن بۆیە سیڤی چاکیان لابێ زوو شوێنی ڕۆشتەکان پڕ بکەنەوە بەشێک لە میدیاکانی دیکەش وڵی ناشبێت خۆ بڵێم میدیا مەبەستم پەیجەوان و میدیای لاکۆڵانەکانە ئێستا ترس کەوتۆتە ژیانیان پەنایان بۆ نووسینگەی قوباد تاڵەبانی بردووە خۆیانی لێ نزیک دەکەنەوە بۆی پارێزگاریان لێ بکات بەر ئەو شاڵاوی تەسفیە میدیاییە نەکەون. جا بەڕێزان زانیاری زۆرم لایە هەموو زانیاریەکانیش دەقیق و ڕاستن بەڵام بۆ جێمی دووەم بێ بۆ جێمی دووەمی هەڵەگرم سلێمانی و میدیا و هەلی کارتان باش.